بەناوی خوا سڵاو قوتابیانی پۆلی 12 بەخێر بن بۆ کەناڵەکەم. من مامۆستا تەحسین پسپۆڕی زمانی ئینگلیزی پێخۆشحاڵم لە وانەیەکی تر لە بابەتی ترێژە ئایلەند دورگەی گەنجینە لەگەڵتان دەبم بۆ ڕوونکردنەوەی چەند بابەتێک لە خوێندنەوەی ئەدەبی. خوێندکاران، زنجیرەی یەکەم لە بابەتی ترێژە ئایلەند دورگەی گەنجینە لە کتێبی قوتابی لاپەڕە 67 ئاماژەی پێکردووە. ئالێرەدا من ئەم تێکستەم وەرگێڕاوتە سەر زمانی کوردی بە شێوەیەکی پوخت و ئاسان و بە هەمان شێوە ئالێرەدا بابەتە گرنگەکان هایلایت کردووە. ئەی خوێنمەوە بۆتان و لە خلالی خوێندنەوەدا تەرجمەیەکی زارەکیتان بۆ ئەەکەم و دواتریش بابەتە گرنگەکان کە دەکرێت بکرێنە بابەتی پرسیار لە وزاری دیاری ئەەکەم. هیوادارم تۆش لە کاتی خوێندنەوەیە لەگەڵ مابی و بتانی ئەو بابەتانەی کە پێویستن دیاریان بکەیت. ترێژە ئایلەند دورگەی گەنجینە فەرست ئیپیسۆد زنجیرەی یەکەم. ئیپیسۆدی یەکەم The Old Sailor دەریاوانە پیرەکە. The Old Sailor comes to the Admiral Benbow. دەریاوانە پیرەکە دێ بۆ ئەدمیرال بێنبۆ. I remember him as if it were yesterday. He came slowly to the door of the Admiral Benbow Inn. بیرم دێ هەروەکو ئەوەی کە دوێنێکە بوو بێ. ئەو بە هێواشی هات بۆ دەرگای بیوانخانەی ئەدمیرال بێنبۆ. His sea chest following behind him on a handcart. کە سندوقە دەریایەکەی لە دوای خۆی دابوو لەسەر عارەبانەیەکی دەستی. He was strong, heavy man with long hair and old blue coat. ئەو پیاوێکی بەهێز بوو و پیاوێکی بەخۆ بوو یاخود کەمێک قەڵەو بوو و کە قژێکی درێژ و بلوزێکی یاخود کۆت قەمسەڵەیەکی کۆنی شینی لەبەردا بوو. His hands were rough and black with dirt. دەستەکانی زبر و ڕەش هەڵگەڕابوون لە پیسێتیە. He had a long scar from a sword across one cheek. ئەم برادەرە شوختێک لە ناوچاوی هەبوو یاخود برینێکی گەورە شوێن برینێکی گەورە لەسەر یەکێک لە ڕوومەتەکانی هەبوو کە بەهۆی شمشێرەوە دروست ببوو. کەواتە هەر بە خوێندنەوەی ئەم دوو سێتێڕە ئێمە بۆمان دەرەکەوێت کە ئەم کابرایە کەسایەتیەکی مەترسیداری هەبووە. He knocked on the inn door, and when my father opened the door, called roughly for a glass of rum. ئەو دای لە دەرگای میوانخانەکە کاتێک کە باوکم دەرگاکەی کردەوە ئەو هاواری یاخود بانگی کرد بۆ پێکێک شەراب. کەواتە شەراب یەکێکە لەو خواردنانەی کە یا خواردنەوانەی کە کاپتن حەزی لێ بووە. This is a pleasant quiet bay for an inn, he said and looked slowly round him and the cliffs and our inn. ئەمە شوێنێکی خۆشە بۆ میوانخانە یاخود نۆکەندێکی خۆش و هێمنە بۆ میوانخانە. ئەو بە هێواشی تەماشایەکی ئەو چواردەورەی کرد و تەماشایەکی قەتپاڵەکەی کرد و تەماشایەکی میوانخانەکەی کرد. Hey mate, he cried to the man with the handcart. هاواری لە ئەو کابرایە کرد یاخود ئەو حەماڵە کرد کە عارەبانەکەی پێ. Hey هاوڕێ, help me to get my chest inside. هاوکاریم کە تاوەکو سندوقەکەم بەرمە ژوورەوە. He continued. ئەو بەردەوام بوو. Rum and simple food is what I want. شەراب و خواردنێکی سادە ئەو شتەیە کە من ئەمەوێ. That cliff up there where I can watch sheeps. ئەو قەتپاڵەی ئەوێش ئەو شوێنەیە کە من لێوەی دەتوانم تەماشای نۆکەندەکە تەماشای کەشتەکان بکەم. You can call me captain. تۆ ئەتوانی بە کاپتن بانگم بکەی. Oh, I see what you want, he said with a fierce look and threw down 3 or 4 old gold coins in front of him. ئەو دیارە ئالێرەیان قساناکە و دواتریش دیارە ئەوان نایناسن لەبەر ئەوە تۆزێ بە شێوەیەک سەیرەکەن و ئەمیش لە ئەنجامدا بە تەماشاکردنێکی کەمێک تۆڕەبوون سەی جیم و باوکێکا و دواتر ئەڵێ ئەزانم کە ئێوە چیتانەوێ.
3 بۆ 4 دراوی ئاوتونی فڕێ ئەداتە بەردەمی یعنی بەم شێوە یعنی هەڵسوکەوتێکی کەمێ نەشیاو ئالێرە ئەو وێنەی هێناوە کە جیم و کاپتن یاخود یەکەم دەستپێکی چیرۆکەکەمان یاخود هاتنی کاپتن بۆ میوانخانەی ئەدمیرال بێنبۆ پیشانەدا. All day he was around the bay or up on the cliff with his telescope. کەواتە ئەڵێ هەموو ڕۆژەکە ئەم کابرایە لە چواردەوری یاخود خەریکی گەڕان بوو بە ئەو نۆکەندەدا یاخود لەسەر گرد و قەتپاڵەکانی ئەو شوێنە بوو بە تەلسکۆپەکەیەوە. کەواتە ئالێرە بابەتێکی شتێکی تر هەرێکە لە کارکتەرەکان هەرێکی و شتێکیان پێیە شتێکیان لا خۆشەویستە. بۆ نمونە کارکتەری کاپتن هەمیشە تلسکۆپێکی پێیە کە بۆ هەموو شوێنێک لەگەڵ خۆی ئەیبا. All evening he sat in the inn by the fire drinking rum. ئێوارانیش ئەم کابرایە لای ئاگردانەکە لە میوانخانەکە دائەنیشت و خەریکی شەراب خواردنەوە بوو. Mostly he didn't speak. ئەو زۆربەی کات قسەی ناکرد when spoken to کاتێک کە قسەی لەگەڵاکرا. But look it suddenly and angrily we learned to stay away from him. تەماشایەکی ئەکردیت و هیچی نەئەوت و ئێمە فێر ببووین کە خۆمانی لێ بە دوور بکرین. He was very nervous. Other sailors who came to the inn. ئەم کابرایە زۆر بەگومان بوو لە ئەو دەریاوانەی تر کە دەهاتن بۆ ئەم میوانخانەیە. One day he quietly promised to give me a silver 4-penny coin every month if I could keep an eye for a seaman with one leg. ڕۆژێک وعدیدا بەڵێنیدا کە ئەو 4 پێنسم بداتێ هەموو مانگێک ئەگەر من چاودێری کەم یاخود تۆزێ تەرکیزم هەبێ لەسەر کەسایەتیەک یاخود کارکتەرێکی چیرۆکەکە کە لاقێکی هەیە خاوەنی یەک لاقە. The captain often drank too much rum and sang old wild sea songs. ئەم کابرایە هەمیشە شەرابێکی سۆری ئەخواردەوە گۆرانیە دەریاییە ناخۆشەکانی ئەوت یاخود کۆنەکانی ئەوت. Then he used to heat his hands down on the table for silence before telling his frightening stories of the sea. ئەم کابرایە عادەتی کردبوو پێش ئەوەی کە چیرۆکەکانی بگێڕێتەوە ئەیکێشایە بان مێزەکەیە بۆ ئەوەی خەڵکی بێدەنگ کا یاخود ئەو دەریاوانانەی تر ئەو خەڵکانی تر لە میوانخانەکان بێدەنگ بن بۆ ئەوەی ئەم بەسەرهات و چیرۆکی خۆی بگێڕێتەوە. They were about hanging, storms at sea and terrible crimes. During the months that the old sailor stayed with us, my father became very ill. چیرۆکەکانی دەربارەی هەڵواسین، ئیدامکردن، دەربارەی زریانەکانی دەریا، دەربارەی تاوانە مەترسیدارەکان بوون. لە ماوەی ئەو چەند مانگەی کە کاپتن لەگەڵ ئێمە مایەوە باوکم نەخۆش کەوت. One day Dr. Livesey came to see him. And before he left, the smart bright doctor sat in the same room as our dirty, heavy sailor who suddenly started his usual song. Dr. Livesey had بۆ سەردانی باوکم بۆ بینینی باوکم و پێش ئەوەی کە ئەوێ جێبێڵێ ئەم دکتۆرە smart and bright doctor یعنی کەسێکی زیرەک بووە و کەسێکی قەشەنگ چۆڵەی قۆز بووە لە هەمان ژوور دانیشت کە ئەم مشتریە چڵکنە قورسە ئەم دەریاوانە بەخۆیی لێبوو و دواتر ئەم کابرایە دەستی کرد بە گۆرانەکانی. ئەمەش یەکێکە کۆپلەیەکە لە ئەو گۆرانی کە دەڵێ 15 men on the dead man's chest, yo ho ho and a bottle of rum, drink and the devil had done for the rest, yo ho ho and a bottle of rum. یعنی 15 پیاو لەسەر سندوقی پیاوێکی مردوو جا دواتر ئەڵێ هۆ یۆ یۆ and a bottle of rum بتڵێک شەراب. drink and the devil had done for the rest یعنی خواردنەوە شەراب خواردن و شەیتان شتی زۆری کرد بۆ ئەوەی کەمایەوە دواتر ئەڵێ هۆ یۆ یۆ and a bottle of rum. ئەلێرە ئاماژە بە
15 پیاوەکە دیارە 15 پیاو لەسەر ئەم سندوقی پیاوە مردووە کە مەبەستی کاپتن فلینتە شەڕیانە و دواتر هەر لەسەر ئەم سندوق و پارە و گەنجینەیە زۆریان تووشی سەرگەردانی و لەناوچوون دەبن. Later on he banged his hands on the table, which we all knew was a call for silence. دواتر کێشای بە مێزەکەدا کە هەموو کەس لەو دەورەبوو دەیانزانی کە ئەمە بۆ بێدەنگبوونە. Everyone apart from Dr. Livesey stopped talking. هەموو کەسێک جگە لە دکتۆر لیڤسی لە قسەکردن وەستا. A few moments later the captain cried, "Silence!" دواتر کاپتن دووبارە هاواری لە دکتۆر لیڤسی کرد. بێدەنگی. If you were talking to me, sir, said Dr. Livesey, I have one thing to say. If you go on drinking so much rum, then the world soon be free of a very dirty old scoundrel. The captain jumped to his feet and took his knife out of his pocket. If you were talking to me, sir, said Dr. Livesey, أجر تو لقل من دوي دكتور ليفسي وتي, I have one thing to say. شتيكم هي بيتي بلم. If you go on drinking so much rum, then the world will soon be free of a very dirty old scoundrel. أجر تو بم شوية بردوام بي لشراب خواردن وجوية ندي رز بشان ندي أوا بزوي دنيا نجاتي أبي رزقاري دبي لا چۆن ئەڵێ سڵکنێکی یا پۆخڵێکی پیری وەکو تۆ. The captain jumped on his feet and took a knife out of his pocket. Captain بازیدایە سەر پێیەکان یاخود دەستایە سەر پێ و چەقۆکەی دەرهێنا. The doctor didn't move but spoke slowly. دکتۆر نەجوڵا بەڵام بە لەسەرخۆیی ئاخف. I am a man of law, a magistrate as well as a doctor. من پیاوی یاسام magistrate یاخود ئەلێرە یعنی کەسێکی پلەباڵام و بە هەمان شێوە دکتۆرم. If you don't put that knife away, you will go to the next court and you will be hanged. ئەگەر تۆ ئەو چەقۆیە دوور نەخەیتەوە ئەوە تۆ دەبرێتە دادگا و لەوێ تۆ هەڵدەواسرێی ئێعدام دەکری. ئەمە جۆرێکە هەڕەشە کە دکتۆر لیڤسی لە کاپتنی ئەکا. A few uncomfortable moments passed until the captain finally put that knife in his pocket and sat down heavily. چەند ساتێکی ناخۆش تێپەڕی تاوەکو ئەوەی کە کاپتن لە کۆتاییدا چەقۆکەی خستەوە باخەڵی و بە شێوەیەکی ناخۆش یاخود چۆنەڵێ میزاجی کە تەواو نەبوو دانیشت. خوێندکاران ئێستا دەڕۆینە سەر خوێندنەوە و دیاریکردنی بەشی دووەمی سێکشنی دووەمی ئیپسۆدی یەکەم. بلاک دۆگ سەگە ڕەشەکە. سەگە ڕەشەکە ئالێرە مەبەست لێی کارکتەرێکە لە کارکتەرەکان بەڵام بە کارکتەرێکی سەرەکی هەژمار ناکرێت. It was early on January morning while the captain was out at the beach with his telescope that the inn door opened and a man stepped in who I had never seen him before. بانەیەکی ڕۆژ مانگی جەنیوەری بوو. کاپتن لە کاتێکدا لە دەرەوە بوو لە قەراغ دەریاکە بە تەلسکۆپەکەیەوە پیاوێک دەرگای میوانخانەکە کرایەوە و پیاوێک هەنگاوی نا بۆ ژوورەوە کە من پێشتر نەمبینی بوو. He wore a sword in his belt and his skin was unpleasant color and 2 fingers were missing from his left hand. شمشێرێکی بەستە بوو لە قایشەکەی و پێستی دەموچاوی ناشرین بوو و 2 پەنجەشی لە دەستی چەپی پەڕی بوون. He sat down at the table, then called me closer. ئەو دانیش لەسەر مێزەکە و دواتر بانگی لە من کرد کە نزیک بمەوە. Is this here table for my mate's bell? He asked, a strange look on his face. بە شێوەیەکی سیر یاخود سەرنج ڕاکێش پرسیارێکی لێکردم. وتی ئایا ئەمە مێزی هاوڕەکەی منە کە ناوی بێڵە؟ I said that table was for a man who we called captain. من وتم ئەو مێزە مێزی کابرایەکە ئێمە پێی دەڵێن captain. Well, he said, my mate would be called captain probably.
ئەویش وتی باشە ڕەنگە هاوڕێکەی من بە کاپتنیش بانگ بکرێ. He has a cut on one cheek and he is very pleasant while drunk is my mate Bell so is he here. دواتر پرسیارەکە ئەکاتەوە ئەڵێ ئایا ئەم کابرایە بڕاویەک هەیە لەسەر یەکێک لە ڕوخسارەکانی یاخود لەسەر یەکێک لە گۆناکانی. دواتر زۆر جەو دەبێ کاتێک کە سەرخۆش دەبێ یاخود کە دەخواتەوە ئایا ئەو لێرەیە. I told him he was out. Well, he replied, you and I will just get behind the door and we will give Bell a little surprise. منیش وتم کە ئەو لە پیاسەیە لە دەرەوە. دواتر ئەو وتی من و تۆ خۆمان دەشارینەوە لە پشت ئەو دەرگایە و سورپرایزێک بۆ کاپتن بیل دەکەین. He made me behind and I became very worried when I saw him take out his sword. ئەو منی شاردەوە لە پشت دەرگاکەوە من زۆر شپرزە بووم کاتێک کە بینیم ئەو وا شمشێرەکەی دەردەهێنێ. At last the captain came in and walked towards his breakfast table. لە کۆتاییە کاپتن هاتە ژوورەوە و بە ئاراستەی مێزی نانی بەیانیەکەی هەنگاوی دەنا. Bell, said the stranger. The captain turned to face us. His face turned white. بانگی کرد ئەم کابرا غەریبەیە وتی کاپتن. دواتر کاپتن ڕووی کردە ئێمە و دواتریش ئەم کابرایە یاخود کاپتن ڕەنگی دەموچاوی سپی هەڵگەڕا. Come Bell, you know me. Your old shipmate, surely, said the man. کابراوتی بە دڵنیاییەوە تۆ من دەناسی هاوڕێ دەریاوانەکەی کۆنت. The captain's eyes opened wide and he said black dog. چاوی کاپتن چۆنەڵی زەق بوویەوە و دواتریش کاپتن وتی سەگەڕەش. سەگەڕەشەوە تۆی. That's right, black dog. Come to see his old shipmate Belly. Ah, we have seen sometimes together since I lost 2 fingers. He said, holding up his hands. دەستی بەرز کردەوە وتی سەگەڕەشم هاوڕێی دێرینی خۆت کە ماوەیەکی زۆرە ئێمە یەکتریمان نەبینیەوە لەو کاتێک کە ئەم دوو پەنجەیەم لە دەستدا یاخود ئەم دوو پەنجەیەم قرتا. I brought them some rum and then left the room. من هەندێک شەرامم بۆیان هێنا و دواتر ژوورەکەم جێهێشت. At first I could only hear loud voices but then became louder. من لە سەرەتا تەنها گوێم لە دەنگەدەنگ بوو یاخود ناڵەناڵ بوو و دواتر ئەم دەنگانە بەرز بووە. Then all of a sudden there were loud swearing و دواتر گوێم لە جمێندانێک بە دەنگێکی بەرز بوو. And I hear something crash to the floor و گوێم لەوە بوو کە شتێک کێشای بە زەویەکەدا. There was the sound of metal against metal. دواتر گوێم لە کانزا بوو یاخود گوێم لە دەنگی شمشێر بوو شەڕە شمشێر بوو. And then a cry of pain و دواتر گوێم لە هاوارێک بوو. The next moment I saw the black dog running away و دواتر بینیم کە black dog هەڵهات. With the captain's close behind him. کاپتنیش بە شوێنیەوەیەتی. They were both carrying swords and black dog had a blood streaming from his shoulder. بینیم کە هەردووکیان شمشێریان پێیە شمشێریان بەدەستەوەیە و دواتر بینیم کە black dog چۆنەڵێشانی لە خوێن هاتووە. But black dog was faster than the captain and he was thrown outside and over the wheel. بەڵام black dog خێراکتر بوو لە کاپتن هەر زوو بە خێرایی گەشتە دەرەوەی میوانخانەکە و توانی بگاتە سەر گردۆڵکەکە. The captain came back into the inn and said, Jim, Ram. But as he spoke, he started to fall against the wall. Ram, he repeated. I had to get away. Captain گەڕایەوە بۆ میوانخانەکە وتی جیم شەرابم بۆ بێنە. کاتێک کە قسەیە کرد ئەو پشتیدا بە دیوارەکەوە. ڕام شەراب ئەو دووبارەیە کردەوە. ئینجا دواتر وتی من پێویستە لێرە ڕاکەم یاخود لێرە دوورکەومەوە. I ran to get the ram while I was
in the next room, I heard a crash. کاتێک کە من چووم بۆ هێنانی شەرابەکە لە ژوورەکەی تر بووم گوێم لە شڵپەیەک یاخود پیاکێشانێک بوو. I ran in and found him lying on the floor. من ڕام کرد و بینیم کە ئەو لەسەر زەویەکە کەوتووە. The captain was breathing very loud and hard. ئەو زۆر بە دەنگ بە ژاوەژاو و بە سەختی هەناسەی ئەدا. His eyes were closed and his face was a horrible color. چاوەکانی داخست بوون و ڕەنگی دەموچاویشی تێکچوو بوو. My mother had now come downstairs, but we didn't know what to do. دایکم هاتە خوارەوە و ئێمە نەماندازانی چی بکەین. At that moment, Dr. Livesey came in and on his way to see my father. لەو کاتەدا دکتۆر لیڤیسی هات کە لەسەر ڕێگا بوو بۆ سەردانیکردنی یاخود هاتبوو بۆ دیدەنی باوکم. هەروەکوتم باوکی نەخۆش کەوتووە. He's made himself very ill with too much rum, but I will do my best to save his life. ئەم کابرایە خۆی نەخۆش خستووە ئەوەندەی خواردەتەوە بەڵام من هەوڵی خۆم ئەدەم بۆ هۆی ژیانی ڕزگارکەم. کاپتن وایوت when he looked at him کاتێک کە تەماشای ئەوی دەکرد. The doctor pulled off the captain's shirt and started his work. Captain قەمیسەکەی ئەمی ڕاکێشا و دەستی بە فحس و فحوساتی خۆی کرد. I saw several tattoos on the captain's arm. من هەندێک تاتۆم لەسەر قۆڵی کاپتن بینی. They read Here's luck, a fair wind and belly bones. ئەم وشانە نووسرا بوو. ئەمە بەختە. شنەبا. belly bones. ئەم سێ کەلیمەیە لەسەر قۆڵی تاتۆ کرابوو. It was some time later before the captain opened his eyes. چەند کاتێک دواتر کاپتن چاوی کردەوە. First he looked around the room and then he cried to get up, crying, Where's Black Dog? دواتر تەماشایەکی چواردەوری خۆی کرد و دواتر هەوڵیدا هەستێتەوە و دواتر هاواری کرد Black Dog سەگەڕەش لەکوێیە؟ There is no black dog here, replied the doctor. سەگەڕەشی لێ نەماوە. You have been drinking rum and you have made a stroke. تۆ شەرابت زۆر خواردەتەوە و تۆ جەڵدە سەکتە لێی داوی. Now what I have to say to you is this. ئەوەی کە پێویستە پێتی بڵێم ئەوەیە. One glass of rum wouldn't kill you. But if you take one and you take another and if you don't stop, you will die. تۆ پێکێک بخۆیتەوە ناتکوژێ. بەڵام ئەگەر پێکێک بخۆیتەوە و پێکێکی تر و دواتر هەر نەوەستی لە شەراب نۆشین you will die. تۆ دەمری. Come on now, I will help you to your bed. ئێستا وەرە و با هاوکاریت کەم بۆ سەر جێگاکەت. We managed to get him upstairs onto his bed. ئێمە هاوکاری ئەو بووین بۆ سەرخستنی و بۆ ئەوەی بچێتە سەر جێگاکەی. He should lie in bed for a week, said the doctor as soon as we closed the door. لەو کاتێک کە دەرگاکەم داخست یاخود دەرگاکەمان داخست دکتۆر وتی ئەم کابرایە پێویستە لەسەر جێگا بمێنێتەوە یاخود پشوویەک بدا بۆ ماوەی هەفتەیەک. That's the best things for him. And you, but another stroke would finish him off. ئەمە باشترین شتە بۆ ئەو کە بیکە یعنی ئارام بکرێ و ئەم هەفتەیە ئیسراحەت بکە. ئەگەر وانەکە ئەو کاتە سەکتەیەکی تر یاخود نۆرەیەکی تر ئەم کابرایە کۆتایی پێ دەهێنێ. خوێندکارانی ئەزیز ئێستا دەڕۆینە سەر خوێندنەوە و دیاریکردنی مەقتەعی سێیەم لە زنجیرەی یەکەم. The Black Spot خاڵە ڕەشەکە یاخود ئینزارە ڕەشەکە. At about midday I went to see the captain. He seemed both weak and excited. من لە ناوەڕاستی ڕۆژەکە بووم چوون بۆ بینینی کاپتن کە ئەو هەم لاواز هەم دڵخۆش دەرئەکەوت. Jim, he said, every month I have given you a silver fourpenny. You will bring me a little drink of rum. Now, wouldn't you? ئەڵێ جیم من هەموو مانگێک 4 پێنسی زیویم بە ئێوە داوە بەڵام تۆ تەنها بەشێکی کەم شەرابێ بۆ هێناوم. ئایا وانییە جیم؟ The doctor I began. He started to swear and then said,
What does that doctor know about life at sea? I have lived on Ram. I tell you, your doctor said himself, one glass wouldn't hurt me. I will give you a golden guinea for some Jim. من جوتم دكتور كناوي دكتورم هنا. He started to swear أو جميني دا ودواتر وتي أم دكتورة چی لجياني دريا أزاني من لسر شراب جياوم ئێستا پێت دەڵێم. دکتۆر خۆی وتی کە پێکێک یا گڵاسێک شەراب هیچ زەرەر یا هیچ ئازارێکی نییە بۆ من. ئێستا جونەیەکی ئاڵتونیت ئەدەمێت، جونەی جۆرێک پارەی ئەستەرلینیە کە کاتی خۆی بەکار هاتووە بۆ ئەوەی هەندێک شەرابم بۆ بێنی جیم. I want what you owe my father, that's all I said, for he had very slow paying to us. I will get you one glass and no more. دواتر جیم وەکو تووڕەبوونێک کە کاپتن لی تووڕابێ ئەمیش ڕەتفعلێ بێ ئەڵێ من تەنها ئەوەندەمان ئەوێ کە حەقی خۆمانە. اینجا دواتر شتێکی تر ئەڵێ کە کاپتن خاو بوو لە پارەدان، یعنی بە شێوە لە شێوەکان کەسایەتێکی ڕەزیلی هەبوو. دواتر ئەڵێ تەنها یەک گڵاسە بۆ دێنم و زیاترت بۆ ناهێنم. When I brought it to him, he took it quickly and drank it down. کاتێک کە هێنام ئەو خواردیەوە و داینا. He said, that's better. How long do I have to lie here? ئەمە باش بوو. دواتر ئەڵێ من بۆ ماوەی چەندێک پێویستە لێرە بمێنمەوە یاخود پاڵکەوم. But he was too weak to get up and he lay back for a while in silence. بەڵام ئەو لاواز ببوو و لەبەر ئەوە لەسەر پشت بامان شێوە مایەوە و ماوەیەک بێدەنگ بوو. Jim, he said after a time. پاش کاتێک وتی جیم. It's my chest they want. ئەوە ئەو سندوقەیە کە ئەیانەوێ. If I can get away, you go. Well, yes, you go to doctor. ئەگەر من نەمتوانی لێرە دوورکەومەوە تۆ بڕۆ. باشە تۆ بڕۆ بۆ لای دکتۆر. Tell him to bring the magistrate here to the Admiral Bambo to get all Flint's crew. هەموو پیاوانی یاسا بهێنە بۆ ئێرە بۆ ئەدمیرال بێمبۆ بۆ ئەوەی هەموو چەتەکانی تاقمەکەی فلینت بگرن. All of them that's left. ئەوانەی کەماون. I was Flint's first mate. من جێگری دەستەڕاستی فلینت بووم. I am the only one knows the place. و من تاکە کەسم کە ئەو شوێنە پێدەزانم. He gave it to me when he was dying. ئەو خۆی بە منی دا کاتێک کە لە سەرمەرگا بوو. But don't tell the doctor unless you get the black spot on me. بەڵام تۆ بە دکتۆر مەڵێ تاوەکو ئەوەی کە ئینزارە ڕەشەکەم پێدەگا. Unless you see that black dog. یاخود جارێکی تر black dog سەگەڕەش دەبینیتەوە. یاخود the old the sailor with one leg. یاخود ئەو دەریاوانەی کە یەک لاقی هەیە. کەواتە ئالێرە ئەمە بابەتێکی گرنگە. ئینزارە ڕەشەکە ئاگادارکردنەوەیە بۆ کاپتن و ئالێرەیە لەو کاتەیە پێی ئەڵەیە کە تۆ پێویستە بڕۆی پیاوانی یاسا بێنی بۆ ئەم میوانخانەیە کاتێک کە ئەو ئینزارە ئەکرێم و یاخود جارێکی تر کارکتەری کەسایەتی سەگەڕەش ئەبینی یاخود کارکتەری دەریاوانە یەکلاخەکە ئەبینی. کەواتە ئەمانە ڕۆڵێکیان هەیە لە چیرۆکەکەیە کە بە دوای کاپتن کەوتون، یعنی نهێنیەکان ئەوانیش پێی ئەزانن کە ئەو نهێنیە چییە. But what's that black spot, Captain? I asked. وتم ئینزاری ڕەش چییە کاپتن؟ That's a sort of warning. ئەوە جۆرێکە لە ئاگادارکردنەوە mates. If I get that black spot, it means they are coming to get me what I have got. کاتێک کە ئەوان ئەو ئینزارەی من ئەکەن یاخود ئەو نوقتە ڕەشە بە من دەدەن، ئەو مانای ئەوەیە کە چەتەکان دێن بۆ من و بۆ ئەوەی کە لای منە. Keep your eyes open, Jim. چاو بکەرەوە، چاوکراوە بە جیم. I will give half of everything, I promise you. من بەڵێنە پێدەم کە نیوەی هەمووی تەدەمێ، یعنی لەو هەموو گەنجینەی کە ئێمە بەدەستیەخەین
نیوەی ئەبێتە مڵکی تۆ. What I have done if everything had gone well I don't know. جیم ئەڵێ باشە چی دەبوو ئەگەر هەندێک شتەکان بەباشی بڕۆشت نایە. But my poor father died quietly that evening. بەڵام باوکم ئەو ئێوارەیە کۆچی دوای کرد. All the neighbors came to visit and there was a lot to arrange. هەموو دراوسەکانمان هاتن و زۆر کار هەبوو کە جێبەجێیان بکەم. So I was so busy upset to think of the captain. و من زۆر مەشغوڵ بم و چۆنڵێ بێئومێد ببووم یاخود کاپتنم ئیهمال کرده بوو. Following day the captain came downstairs, ate a little and got himself some ram. لە دوای ئەوە کاپتن خۆی هات بۆ خوارەوە، خۆی خزمەتی خۆی کرده بوو، کەمێکی خواردە بوو و شەرابێکی خواردە بوویەوە. On the night before we buried my father he was as drunk as ever. ئەو شەوەی کە باوکمان ناشت لە قەبرنا باوکم کاپتن زۆری خوارد بووە. He sat at the table with his sword ready in front of him singing his ugly old sea songs. وا دەرئەکەوت کە لەسەر مێزەکە دانیشتووە، شمشێرەکەی لەسەر مێزەکە داناوە، وا دەرەکەوت کە گۆرانیە کانی دەریای وتبێ. But he was very weak and seemed to be getting worse not better. بەڵام وا دەرەکەوت کە لاواستر بوو بێ و خراپتر بوو بێ نەک باشتر. Several days later, one cold foggy afternoon, I was standing at the door full of sad thoughts about my father. چەند ڕۆژێکی دواتر کە ڕۆژێکی خومار بوو یاخود تەماوی بوو، من لە ناو دەرگای میوانخانەکە دانیشت بووم کە خەیاڵی لە دەستدانی باوکمم دەکرد. As I stood there I saw someone coming slowly along the road. کاتێک لەوێ دانیشت بووم یاخود وەستا بووم لەوێ بینیم کە کەسێک بە هێواشی بە درێژایی ئەم ڕێگاکە دێ. The man was blind ئەم پیاوە کوێر بوو. He was walking along tapping a stick in front of him. کە گۆپاڵێ یا گۆچانێکی پێ بوو هاوکاری بوو لە ڕۆشتن. He wore a cloth over his eyes and nose and bent over. ئەلێرە وەسفێکە ئەڵێ ئەم کابرایە پارچە قماشێکی بە چاویا دابوو بۆ ئەوەی نەناسرێ و بەسەر لوتیا دابوو و دواتریش چەمی بوویەوە، یعنی کابرایەکی کەمێک قەمبور بوو. I had never seen in my life such a terrible looking man. من هەرگیز لە ژیانمدا پیاوی وا مەترسیدارم نەبینی بوو. He stopped a little way from the inn and he said in a loud voice, Will any good man tell a poor blind man where he is? دواتر لە دەرەوە لە دوور کەمێک لە دوور میوانخانەکە وەستا و دواتر بە دەنگێکی بەرز هاواری کرد. ئایا پیاو باشێک نییە کە بزانێ ئەم پیاوە کوێرە داماوە لەکوێیە؟ You are the Admiral Benbow, I replied. منیش وەڵام مندایەوە بەڵێ تۆ لە میوانخانەی ئەدمیرال بێنبۆی. Give me your hand, young friend, lead me in, he said. ئەو وتی دەی کوڕی باش دەستم بگرە و بمبەرە ژوورەوە. I held my hand and the terrible man held it hard. من دەستی خۆم پێدا و ئەویش گردی و زۆر بە قورسی گردی. He pulled me closer to him and said, Now boy, take me into the captain. ڕایکێشام و نزیکی خۆی وتی ئێستا کوڕە بمبە بۆ لای کاپتن. Sir, I said, I can't. The captain is not what he used to be. He sits with his sword ready. موتم ناتوانم چونکە کاپتن وەزعی باش نییە، لەبەر ئەوە ئەو دانیشت کە و شمشێرەکەیشی دانا و یاخود شمشێرەکەی ڕاکێشا و ئامادەی کرد. Take me in or I will break your arm. هەڕەشەی لێکە ئەڵێ بمبە بۆ لای ئەو یاخود من قۆڵت دەشکێنم. He said and pulled my arm roughly. ئەو وای وت و دەستی ڕاکێشام بە توندی. It was the hardest, coldest voice I have ever heard. ئەو دەنگە یاخود ئەو هەڕەشەکردنە ناخۆشترین هەڕەشەکردن بوو یاخود دەنگ بوو کە تا ئێستا بیستمێتم. I was so frightened. من زۆر ترسام and I led him into the room where the captain was sitting. و من
بڕێ بەدێی ئەوم کرد بۆ ئەو ژوورەی کە کاپتن لێی دانیشتووە. We both did what we were told, and I saw him put something into the captain's hand. Poor captain lifted his head, and it was easy to see that he was very frightened. کاپتنی داما و سەری بەرز کردەوە و ئەوە زۆر بە ئاشکرا دەبینرا کە کاپتن زۆر ترسا. Now, Bell, sit where you are, said the man. پیاوە شوێرەکە وتی Bell لەو شوێنە دانیشتووی دابنیشە یاخود مەجوڵێ. Hold out your left hand, boy. Take his left hand and bring it near my hand. وتی دەستت دەربێنە و کوڕە و دەستی چەپی ئەوم لێ نزیک بکەرەوە یاخود بهێنە لای دەستی ڕاستم. We both did what we were told. ئێمە هەردووکمان ئەوەمان کرد یعنی ئەموو کاپتن جیم و کاپتن. And I saw him put something into captain's hand. بینیم کە شتێکی خستە دەستی کاپتن which quickly closed on it. کە کاپتن بە خێرایی دایخست. The blind man suddenly went out of the door. پیاوە کوێرەکە بە خێرایی چووە دەرەوە. I stood without moving and heard his stick go tapping down the street. من هەستام بەبێ ئەوەی بجوڵێم و گوێم لە گۆچانەکەی بوو کە تەپەتەپی ئەهات بەسەر ڕێگاکەدا دەڕۆشت. The captain looked down into his hand. 10 o'clock, he cried. I have got 6 hours, he said, and tried to stand up. Captain دەستی سەیری ناو دەستی خۆی کرد وتی سەعات تا سەعات I have got 6 hours 6 سەعاتم ماوە. دواتر هەوڵیدا هەڵبستێ. But he suddenly put his hands to his neck and then with a strange sound fell face onto the floor. دواتر بە دەستی لە گەردنینا یاخود لە ملینا و دواتر بە دەنگێکی سیر کەوتە سەر بەڕووە کەوتە سەر زەویەکە. I shouted to my mother but it was too late. هاوارم لە دایکم کرد بەڵام ئەوە درەنگ بوو. The captain was dead. Captain جانی سپارد. خوێنکاران ئەوەی کە لە ئەم سێ سێکشنەیە خوێنمانەوە بۆ شێوەی کە من خوێنمەوە تۆش هەوڵدە چەند جارێک بیخوێنەوە لانی کەم تێکستەکە بە ئینگلیزی بخوێنەوە و دواتریش هەوڵدە لە مانای ئەو ڤوکابولاریانەی کە نایزانی ئەو شانەی کە نایزانی لێی تێبگەی و دواتر ئەو بابەتانەی کە من دیاریم کردووە بۆت هایلایتم کرد ئەوانە ئەکرێنە بابەتی پرسیار. ئێستا بۆ ئاشنابوون بەوەی کە تۆ چۆن ئەم بابەتە بخوێنی پێویستە پرسیارە وزاریەکان حەلکەی. پرسیارە وزاریەکان هەروەکو وتم بابەتێکی ترە کە تێگەشتنی تۆ زیاتر ئەکات لە خوێندنەوەی چیرۆکەکە و فێری ئەوەت ئەکا ئایا چی بابەتێک گرنگە لە چیرۆکەکەدا بۆ ئەوی ببێتە پرسیار. من لە کۆرسبووکەکەدا هەموو پرسیارە وزاریەکان لە ساڵی 2014 تا 2023 یاخود تا 2024 کە خلالی 10 ساڵ ئەکا ئامادەم کردووە بۆ تۆ کە ئەمە شتێکی گرنگە بۆ ئەوی تۆ بتوانی مەفهومی پرسیارەکان تێبگەی. هیوادارم کە تۆ هەموو پرسیارەکانی حەلکەی و من ئالێرا چەند نمونەیەکی ئەوەی کە تۆ چۆن پرسیارەکان حەلکەی یا هەوڵدەی وەڵامی دروست بدۆزیتەوە بۆ پرسیارەکان لەگەڵ تا ئەبم و ئاشناتی ئەەکەم. هیوادارم تۆ بۆ باقی پرسیارەکانی تر خۆت ئەم تەکنیکە بەکار بهێنی. بەکالۆرێت Questions 2020 to 2023. ئەمە هەندێک پرسیارە هێنامە لە ساڵی 2020 تا 23 ینی خلالی سێ ساڵ یاخود 9 ئەسیلە. گرنگترین شت ئەوە یاروەکو وتم کاتێک کە تۆ چیرۆکە خوێنیتەوە بزانی ئەم بابەتە لە چی ئیپیسۆدێکە هاتووە. ئەویش هەروەکو وتم بەوە ئەبێ کە تۆ پێشووتر تێکستبووکەکەت خوێندبێتەوە. Which of the following is true about Captain Bill؟ کەواتە ئالێرە کیوەردی پرسیارەکە یاخود وشەی کە سەرەکی پرسیارەکە ئەڵێ کام لەم ئۆپشنانە ڕاستن دەربارەی کەسایەتی کاپتن بیل. The captain got surprised to meet Black Dog. کاپتن تووشی سەرسوڕمان بوو بە بینینی سەگەڕەشەکە. The captain was frightened to see the blind man. کاپتن ترسا کاتێک کارکتەری blind mانی بینی. The captain made himself ill with too much rum. Captain نەخۆش کەوت ئەوەندە
شەرابی خواردەوە کەواتە هەموو ئەم ئۆپشنانەی کە دایەتی ڕاستن دەربارەی کەسایەتی کاپتن بیل کە لە زنجیرەی یەکەمە خوێندمان کەواتە وەڵامی دروست all of them هەموو ئەمانە وەڵامی دروستن. ئێستا دەڕۆینە سەر پرسیاری دووەم. Captain Bill tells Jim to go and tell the doctor to bring the mattress to the Admiral Benbow unless Captain Bill وتی کە تۆ جیم پێویستە بڕۆی بە دکتۆر بڵێ و یاخود هەموو پیاوانی یاسا بهێنی بۆ میوانخانەی ئەدمیرال بێنبۆ کاتێک چی کاتێک بزانین The pirates get the black spot on me چەتەکان ئینزارە ڕەشەکەم پێ ئەدەن. Jim see the black dog again یاخود black dog ببینێتەوە دووبارە. Jim sees the sailors with one leg جیم کەسایەتی دەریاوانە یەک لاقەکە ببینێ. هەموو ئەمانە all of them وەڵامێکی دروستە چونکە هەم ئەم سێشتەی هەرسێکی ئاماژە پێکرد لە ئیپسۆدی یەکەم. ئێستا پرسیاری سێهەم The old sailor Billy Bones offered to give Jim a silver fourpenny if he had keep an eye open for ئەلێرە باسی ئەو دراوە زیویە یاخود ئەو چوار دراوە زیویە ئەیکا کە کاپتن وعدی بە جیمدا کە هەموو مانگێک بیداتێ لە پێناوی چی؟ لە پێناوی ئەوەی کە وریا بێت چاوکراوە بێت دەربارەی یەکێک لەم حاڵەتانە. Black Dog, a seaman with one leg, Captain Smollett, دکتۆر لیڤیسی. طبعا کاپتن سمۆلێت و دکتۆر لیڤیسی ئەمە هاوڕێی جیمن و بلاک دۆک چەتەیەکی دەریایە بەڵام جیم کاپتن پارەی بۆ ئەمە پێ نەدا بەڵام وتی a seaman with one leg ئەو دەریاوانەی کە یەک لاقی هەیە. پرسیاری چوارەم Captain Bell was Flint بۆشایی but Israel Hand was ئەلێرە باسی دوو کارکتەرمان بۆکە کارکتەری ئیزرائیل هاند کە یەکێکە لە کارکتەرە لاوەکیەکان کە لە چیرۆکەکانی داهاتووە ئەیخوێنین. ئەم پرسیارە بۆ ئەوە هێناومە ئەوە نییە بڵێ پرسیارەکان تەنها بۆ هەر سێکشنێک یاخود هەر ئیپیسۆدێک تەنها لەگەڵ خۆیان پرسیار دێتەوە ئەنێجار ڕەنگە پرسیارەکان تێکەڵ بکرێ بۆ نمونە بابەتێک لە ئیپیسۆدی یەکەما خوێندوتە و بابەتێک لە ئیپیسۆدی چوارەما خوێندوتە بەڵام ئەکرێ ڕەبتی کاتە یەکەوە و پرسیاری لێ دروست بکات بەڵام هەروەکوتم تۆ لە بیری مەکە کە خوێندنەوەی تێکستەکە گرنگترین شتە بۆ تێگەشتن لە پرسیارەکان. ئۆکەی کەواتە کاپتن بیل چی شتێک یا عیلاقەیەکی چی هەبوو لەگەڵ فلینتە؟ فێست میت باشە. ئیزرائیل هاندیش کە لە چیرۆکانی داهاتووە ئەی خوێنین ئەو گەنەر بووە یاخود چۆنەڵێ تۆپ هاوێژی کەشتەکەی فلینت بووە. پرسیاری پێنجەم Captain Bell therefore he had a stroke. Captain Bell باسی سترۆکەکە سترۆک یعنی جەڵدە یاخود سەکتە لەبەر چی سەکتە لێیدا؟ He had been drinking to rum sang his ugly wild sea songs saw several pirates with pew he had a swear fight with one-legged man. لەبەر کام هۆکارانە بوو؟ ئایا لەبەر خواردنەوەی شەرابی زۆر بوو؟ طبعا ئەوە وەڵامی ڕاستەکەیە بەڵام ئەمانەی تریش تەماشاکە یعنی کاتێک کە تۆ پرسیارە لێکرێ یا پرسیارەکان بۆ دێتەوە ئەوە نییە بڵێ وشەی خارجی ئەهێنێتەوە هەر وشەی ناو تێکست بووکەکەی خۆتە کە ئەگەر تۆ تۆزێ ورد نەبی لە خوێندنەوەی ڕەنگە تووشی سەر لە شێوانت بکات ئەبێت تۆ هۆکارەکان دیاریکەیت. گرنگترین شت هەروەکوتم بۆ نمونە لە مردنی کاپتن ئەوە بوو کە بەگوێی دکتۆر لیڤیسی نەکرد و بەردەوام بوو لەسەر شەراب خواردن و شەرابی زۆر ئەخواردەوە بەهۆی شەڕەکانی لەگەڵ پی و یاخود لەگەڵ بلاک دۆک یاخود ئەو شتانی تر نەبوو. خوێندکاران بەم شێوەیە هاتمە کۆتایی ئیپیسۆدی یەکەم. دایم کە تۆ ئیپیسۆدێکت خوێندەوە هەوڵ دە نوختە سەرەکیەکان بە بیری خۆت بکەیتەوە بۆ نمونە لەم ئیپیسۆدەیە تۆ چیت خوێند
یاخود چی بابەتێک گرنگ بوو. طبعاً لەم چیرۆکەیە لە ئیپیسۆدی یەکەمە هەروەکوتم ئیپیسۆدێکی گرنگە کە ساڵانە لە هەر دەورێکە بای 2 دەرەجەی لێ دێتەوە، یعنی ئەم سێ سێکشنەی کە ئێمە خوێنمان بای 2 دەرەجەی لێ تێدەوە و لە هەموو ئەم سێکشنانەیە هەمووی هەر گرنگ نییە، ئەو بابەتانەی کە دیاریمان کرد دەکرێنە پرسیاری وزاری. بەڵام خۆشە و گرنگە بۆ تۆ کە دایم پێداچوونەوەیکی سەریعی خۆت بکەیت، شتەکان بە یادی خۆت بخەیتەوە. بۆ نمونە ئەو ساتەی کە کاپتن دێ بۆ ئەدمیرال بێمبۆ چۆنە و کەسایەتی کاپتن how does he look like، کەسایەتێکی چۆنی هەیە، بۆ نمونە لە ڕووی ڕوخسار و شکل و شێوەوە چۆنە، لە ڕووی تەعاملەوە چۆنە، ئەو نهێنیی کە کاپتن لەگەڵ خۆیان هەڵی گردووە، ئەو کەسانە کێن کە دێن بۆ میوانخانەکە بۆچی بە دوای کاپتنەوەن، و دواتر دوو کەسایەتی تر لە چیرۆکەکە ئاشنای بووین، کەسایەتی بلاک دۆگ شکل و شێوەی چۆنە، چی نوقسانیەکی هەیە، و کەسایەتی بلایندمان پیاوەکوێرەکە کە ناوی پیوە لە زنجیرەکانی داهاتوو ناوی ئاشنا ئەبین، و دواتر هەروەکوتم بۆچی هەریەکە لە ئەم کارکتەرانە هەرێکی نوقسانیەکیان هەیە. کاپتن شوختێک بەسەر ڕوخساریەوێتی، بلاک دۆگ 2 پەنجەی دەستی چەپی پەڕیوە، بلایندمان پیاوێکی کوێرە. ئەمانە گشتی ئەبێتە بابەتی پرسیار لە بابەتی وزاریە. و دواتریش بۆ نمونە لە چیرۆکی یەکەمە چی ڕووداوێکی تر ڕوویدا کە کاریگەری لەسەر ژیانی جیم ئەبێ، مردنی باوکی، ئەمەش کاریگەری لەسەر جیم ئەبێ، و مردنی کاپتن بە هەمان شێوە کاریگەری لەسەر جیمدا ئەنێ، و دواتر ئەمانەوە ئەکەن کە چەند ڕووداوێکی تر یاخود ئەم ڕووداوانە چەند وەکو زنجیرە چەند شتێکی تر بە دوای خۆیانە ئەهێنن کە لە چیرۆکەکانی داهاتوودا گوێبیستی ئەبن و ئاشنای دەبن. تاوانێکی تر هیوای کاتێکی خۆش و لەش ساغیتان بۆ دەخوازم.